ناوم لاس زانا عەبدولڕەحمانە، قوتابی کۆلێژەکانی سەڵاحەدینی ئەیوبیم. توانیم بە کۆنمرەی سە لە تاقیکردنەوەی نیشتیمانییە پلەی یەکەمی هەرێم بەدەست بێنم. من لە سەرەتای ڕەوزەوە لەم قوتابخانەی کۆلێژەکانی سەڵاحەدینی ئەیوبی خوێندوومە و نۆیەم ساڵمە لەم قوتابخانەیە و توانیم بە یارمەتی هاوڕێکانم و مامۆستاکانم و دایک و باوکم ئەم نمرە بەرزە و سەرکەوتنە بەرزە بەدەست بێنم. بۆ من جێی شانازی و خۆشیێکی زۆرە کە باوکی کوڕێکی وا سەلار و عاقڵ و زیرەکی و کاکەلاس بم توانم بڵم کاکەلاس یەکێکە لەو مناڵانەی کە خۆی هەر لە مناڵیەوە توانیومانە تای بدۆزینەوە کە کەسێکە ڕێگای سەرکەوتنەگرێتە بەر لە زۆر بواری ژیانە و کەسێکی ورد و بە دیقەتە لەو شتانی کە ئەوێ فێری بێ مەسەر ڕای ئەوەی کە توانم بڵم لێرەوە سوپاسی باپیری و نەنکی بکەم کە زۆر زۆر پشگیری بوون و دایمەن خەریکین و لەسەرەوە موشیانەوە دایکی بەڕاستی. من ناوم نارین شاسوارە دایکی خوێندکار لاس زانا زۆر پێ خۆشحاڵم کە کوڕەکەم ئاستی یەکەمی بەدەست هێناوە لەسەر ئاستی هەرێم زۆر سوپاسی مەکتەبەکەکەم هەموو مامۆستاکان بەڕێوبەر زۆر مەمنونیانین کە ئەوە ئیهتیمامێکی زۆر بە مناڵەکانیان و بەڕاستی چاودێریکی باشیانەکەن هەر لە مناڵیشەوە کوڕەکەی من لەو مەکتەبە بووە زۆر پێخۆشحاڵین کە گەشتووە بەم ڕۆژە کە شتێک ئەکا دایمە حەزەکە بە باشترین شێوە بیکە یعنی مەسەلەن هەتا لە مۆسیقاشا لاس عاسفێکی باشە دایمە شتی منەزەمە ڕێک و پێکە حەزەکە شتەکانی بە ڕێکی بکا لە خوێندنەکەشیا شکر الحمدللە هەروا بووە زۆر سوپاسی هەموو لایەکەکەم. ئێمە بە حوکمی شەکەمان کەمتر چاومان لەسەر ئیش و کارەکانی لاس بۆ زیاتر لە ماڵەوە بەڵام منەتوان بڵێم لە ئانی دۆمی ژیانی لاس ئایدی من بووە کە بریتی بووە لە فێربوونی مۆسیقا و وردبوونەوە لە باری هوەر و ئەوانەیە بە شێوەیەکی گشتی کاکە لاز دەتوان بڵێم مناڵێکی سەرکەوت و من زۆر زۆر شادومانم کە باوکیەوە و توانم سپاسی هەموو ئەو مامۆستا و هاوڕێ و ئازیزانم کەم لە چواردەوری کە پشگیریان کردووە و هەوڵیان ناوە بۆ تۆزێکیش بێ تەشجیعیان کردەوە هانیان داوە کە کەسێکی باش و بەسوود بێ بۆ خۆی و بۆ دەوروبەرەکە. ڕاستیەکەی سیستەمی کۆلێژەکانی سەڵاحەدین ئەیوبی زۆر بەسوودە بۆ قوتابیان کە ئەیانەوێت سەرکەوتنێکی بەرز بێنن لەبەرئەوەی مامۆستایان هەردەم یارمەتیمان و هاریکاریمان دەکەن لە دەرسەکاندا بەڕاستی سوودێکی زۆری لێ دەبینین من جارێکتر پێویستە دەستخۆشی لە دایک و باوکم و بەڕێوبەری قوتابخانەکە و مامۆستاکانم بکەن چونکە بەبێ یارمەتی ئەوان من نەمەتوانی ئەم سەرکەوتنە گەورەیە بەدەست بێنم.